کاک ماهر بالاتو دست پێ بکە. ڕۆڵەکەت زۆر پرسیارەوە لێکراوە جیاوازە جیاوازە لە کۆمیدیا. بەڵێ من نامێ پرسیارەوە بکەم، بەڵام ماهر حەسەن ئەتوانێ هەموو ڕۆڵە ببینێ؟ هەچ کەسێت پشت بە توانای خۆی ببەسێت و تاکید بێت لە توانای هونەرییەکەی نابێ لە هیچ ڕۆڵێک ترسێ. من یەکێک بنەوە کەسانی کە کاتێک سینارێکم خوێنەوانەیە بە شانازیەوانێ ئاواتە خوازم کە زوو دەست بەکار بکەین، چونکە بەڕاستی ئەمزانی ئەو کەسایەتیە ئەو ڕۆڵە چ جۆرە نواندنێکی ئەوێت چ جۆرە جوڵەوە بەدڵ بوو. زۆر زۆری ژەگە بەدڵم نەبووایە بۆ من شانسێکی گەورە بوو. من زۆر زۆر سوپاسی کاک بەختیارەکەم و سوپاسی کاک شووانەکەم بەڕاستی هاوکارم بوون. توانیم پڕ بە پێستی خۆی ئەو کەسایەتیە کە من بەجەستەم کردە بوو چی ئەوێت لە ڕووی نواندن و دەربڕین و جوڵەوانێ بتوانم شتێکی تازە بکەم، توانم هەنگاوێکی گەورەتر بنێم جیاواز لە کارەکانی کەم. باش کاک شوان، جیاوازیم ڕۆڵی تۆ لەگەڵ ڕۆڵەکانی پێشووترت لە چی ئای بینیتەوە؟ بەرهەم شتێک زۆر سپاسی و متابعێتانەکەم و ڕووماڵانەتانەکەم سپاس بۆ هەموو کارمەندەکانتان. خۆشحاڵم زۆر ئێستا ئەحساسی خۆم دەربڕم بۆ کاکە ماهیر وەکتەرە جوانە کە لەم پرۆسەیە بەیەکەوە بۆ ڕۆحێتە مێرەبانە جوانە گەورەی و لەگەڵ هەموو ستافەکەی تر کاک سیروان بەختیار هەموویان ژاڵا چریکە بە تایبەتی کاک ماهیر ینی من بۆ من شانازیێکی گەورە بوو کە تەمسیرم لەگەڵاکە لەبەری کەسایەتێکی خۆشەویستە وەکتەرێکی خۆشەویستە بۆ جامەلەش نییە. توانی مانم تەجروبەیە بکەین پێکەوە هەمیشە بە دوای ئەوە ئەگەڕم کە تۆزێکگەر تۆزێکیش بێ لە فلمێک بۆ فلمێشکە ئەگەر دیمەنێکیش بێت تۆزێ ڕۆڵەکەم جیاوازتر بێ لەبەر ئەو ڕیزکە بە ڕای من بۆ ئەکتەر زەروریە. لێرە کەمێک کارکتەرەکە ئەکی جیاوازتر بوو وەک هەموو کارکتەرێکی کە بێ خۆمانووکەی لەگەڵی و دیزینیکەی و تەمرینی بۆ بکەی و لەگەڵ ئەنرژی ستافەکە لەگەڵ ملاحەزاتی دەرێنەرە توانی بەرجەستەی پێی ڕۆڵەکەیانی. بەست لە منجاملەیە کرد و وت منجاملە نەبێت کە وەصفی کاک ماهیرت کرد. نەخێر من دەمێ پرسیاری ئەوە بکەم، ینی لە زۆر وڵاتی بیانی ئاوینی ئەکتەر هەیە خوێن یەکتەرەگەی ترەخوا لە مناسەیریکە مەبەستم لە یەکشت بوو لە هەرێمی کوردستان شتی وا هەیە یان سەیریکە لە هەموو دنیا ئەو شتە هەیە منافەسەی شەریف شتێکە خۆشەویستی شتێکی ترە. باش ئەکرێ من لەگەڵ کاک ماهیرە جیاواز بم لە بینین ما بۆ هونەر بەس ناکرێت نەتوانم بڵێم کاک ماهیر ئەکتەرێکی چاکە بە تایبەتی ئەگە ئەکتەرێک مێژوویەکی لە کۆمیدیا هەبێ و هەنگاو بنێ بۆ تراجیدیا. دوو ئێمە هەبێ پرۆسەی خۆشەویستکردنی سینەما لە لای خەڵک زیاکی نەم پرۆسی بەچی پێش هەموو شتێک بە بەوەی کە لە مەحەبەتیم بە یەکتری و هاوکاری یەکتری بکەین و پشتگیری یەکتری بکەین. ئێستا کاتی ئەوەیە کە ئێمە یعنی پێتە لە منافەسەی شەریف هەیە هەموو کەسێک هەموو ئەکتەرێک لە دنیاە و لە هەموو دنیاە گۆڕەپانی هونەری یەک کەس نییە، هەموو کەسێکە توانێت ئیشی خۆی تیابکە. بەڵام هونەرمەندی شەریف، هونەرمەندی پاک، هونەرمەندێکە لە دیدە فەلسەفیەکەەوە لە هونەراییشەکە هەمیشە پشتگیری و ئەوانەی بەرامبەریەکە. من ئەنرژیم لە کاک ماهیر وەرگرت، پێشم شتێک بە ئەخلاقی لە کاک سیروان، لە کاک بەختیار، لە هەموو ئەمە شتێکە ئەبێ فێری بین، جیاواز بین، بە زێکتریمان خۆش بێت. لە دوازار ئیشەکان سەرکەوتۆ بن بەم شێوەیە. کاک ماهیر یعنی زۆر جارەوتریات هەتا فیلمێکی کوردی نەبێ لە سینەماکان ئاوە جمەی نایە. تۆ زانی ینی بینەری سینەمامان هەیە ئێمە بینەری سینەما هەموو کاتێک هەیە بۆ ئەبێتە بەڵامیش کوردی بەڵام کارەکە بینەرکۆ کاتەوانێ. من لەو قەنەعەتام هەر کارێک جوان بێت خەڵک زەوق و سەلیقەیەکی وای هەیە حەزەکە کاری جوان ببینێت. بەڕاستی نەڵم مەسەلا فلمی سفرنۆکە خۆم بەشدارم تایە ئەو کەسەی کە هاتووە و کارەکەی بینیوە ئەزانێ ئەم فلمە لە چه ئاستێکایە. لەبەرەوە دایمە ئێمە بینەری جوانمان هەیە بۆ شانۆ بۆ سینەما، لەبەرەوە خەڵکی بە عشقێکی گەورەوان هەیە بۆ بینینی ئەم جۆرە فلیمانە، بەس بە شەرتێ فلمەکە لە ئاستێکی بەرزابێت لە ڕووی تەکنیکەوانەیە زۆر زۆر جیاوازتر بێ، سەرکەوتوو بێ، کارەکان هەمووی متکامل بێ هەموو لایەنە هونەریەکانی. ئەمەیە کەوا بینەرت بۆ کۆوە کاتەوانێ بەڕاستی چ شتێک لە کاتی نمایشی فلمەکەیە مایر حەسەنی تەواو چۆن دەڵێ خستووەتە ئەجوایەکی تر؟ هەموو فلمەکە بۆ من کەشێکی جیاواز بوو. هەموو گرتەیەکی هەموو بە درێژایی فلمەکە ئەو ڕۆژانەشی کە خۆمی تیا نەبوومایە
باور و قناعت پر بدل حزم کرد لکل کارسکاب و ما یعنی دان برامه بلان بجدی زوجا جاری و تو خوش پیویس بر رس یکی کبیریش مکرد و خفت ما خورم بریام من چو مایه لگل یعنی چون که ام فلم برشیواز یک راو با ارکو ماندوبونه که زور گوره کراوانی با دا خوانه یعنی ام فلم جوانه دلسوزی او همو گنجا بتوانه چی خومالی بدا خوانه زور جا جاری و هیا خلکانک اعنوه لعاستی برزی فلیمه که دا بزیر نشتی وانیه اوهی که نتوانه وکو که شوام که نتوانه وکو من که وکو که بختیار که وکو او کسا و نرمند بتوانه نب کهت ناچارن پناه بنا بر کومل اشد با ایم اکتری ما خوش بیه با ایم بتوانین هاوکاری اکتری بین بعد از خوشی لکاری جوانی اکتری بکنین نبینا اوهی که واب سنگر لکتری بگرین اما هنره بیگمان لدیمانه که پیما بید لکاکشوانه یکاشوان براسی لیه یان نه اما خریبو لیه اما با انرژیشی تا اکت من پیکاوا کرد و برلو قصا گفتو گو تمرینی زور کراوا پیکاوا اوی که کرا اوی تر البت باشا تو کاری در هنه نیشت کرد بله پیما بیت کاغ مایریش به حمد شو لکاک سامانم پرسی یعنی کار گیشتو تا اوی باخ بفروشید با اوی که فیلم یک برم بینید اما با چی سرمایه دار من نیه پارب خاطه باری پیش سازی فیلم ها سفرنو دبیت هنگای با پیش سازی فیلم سیری که هم او کسانی که لرابر دوا با دوای رابر رینو تا ایسا فیلمی هم کردو هم او هاوریانش من که ایسا خریچی فیلمن همو امانه با فیلمی سفرنو شو همو پیکو طبعا لداتو فیلمی کشا بینید همو بجدارن لخوشویز کردنی پروسی سینما لای بینر شکل آوازه دو باش دارن لوی فشار لحکومت و لبزنسمان شریف کانی ولاتا کمام کن که هن و عمز بزود نوی پیش که تو ببینه اصلا شاری کرکوچین شاری که عمقی تاریخی هی لسینما زیاد لمثقفه کو فنانه که بخیو کردو هم شاره لسر آسی عراق و کردستان سینما لکرکوکا بو نبیت اما دوانه لحالا بزود من لراجل سلمانی ود من لکلاری لینو لحولی لینو لدوگ اما آیا پرسیاره که دائما علمو همو جاره علمو خود زانی چون سالم علمو اکره خسته خانه من نبی اکره باقچه من نبی اکره کاربا من نبی این نشکل سینما من نبی سینما هنری که فانتازیه جذابه و گرنگ خلق حزیلیت یه هنریشی مدرنه طبعا سینما و شانو و ادبیات و ثقافت همو یلی اما یه ستو سیری که لشاری کرکو که عرب هاتو ترکمان هاتو کرد هاتو اگر هم تکلاو بونه ثقافی و کلتوریه هبه باور کم شهر دوره که یوتو لاعتقاناتی سیاسی و لشتانه لبرا و جواب و جوابی پر سیاره که ابیع دولت تداخل کات لسینما و اداره که و بزنس مان شریفه کانیش هان بیرین بایی که وقت چون کردیوانه هی کشی بیت پناه بی که بایی وین سفرنو دست پیچک بید زور دو سپاس خوش بختم لگالی و دادانشتم کاتا کمانه و اندینما زور دو سپاس تانکم برز مایر حسن که اکشوانه تو دستان خوش بید